بلى لسي ناردوا من أمر لسي ناردوا أمر ناردي ببغداد أم لسانك كشتون ببغداد بۆ بەرەبرەتی ژمێریاری لەناو وەزارەتی دارایی دراسەی دەکات ئەو بەرەبرەتی دراسەی دەکات بە پێی ئەو لیستانەی کە پێشتر ناردوێتی بۆی جیاوازەکان بەراورد کات ناوی دووبارەی زۆر تێدایە لەناو لیستەکانی حکومەتی هەرێمی کوردستان ئەم لیستانە لا دەبرێن کە دووبارەن هەروەها دا بۆ 15 ڕۆژی پێ دەچێت دراسەکردنی ئەم ناوانە ئەم لیستانە دواتر فەرمانێک وەردەگرن لەلایەن سەرۆکایەتی وەزیرانەوە بۆ ناردنی مۆچەی فەرمانبەرانی هەرێمی کوردستان.